فەرموو بەیانی بێ بزانم مناڵ چۆن بڕا بۆ مەکتەب. کاکە سیروان پێشەکەی بەخێر بێیت. وەڵا کێشەمان کاکە سیروان ئەوەتا یانی هەموو ساڵێ ئەمە حاڵمانە بەخوا کەس نەما ئاگاداری لێ نەکردەوە چی بەرپرسێ لەم شارە قایم قامتە مدیر مەجاری خوا هەڵناگرێ مدیر مەجاری قسوری نییە. یان ئەم ئێوارەت مەغریب هات بەری داوە ڕۆیەتەوە ئەوەی ساکەم ئەوە حاڵمان یانی سە فەرموو بەیانی بێ بزانم مناڵ چۆن بڕا بۆ مەکتەب. ئەوە حاڵەکەمان ئای سەو خۆت چاو خۆت گشتت بینیە ئەوە تا ئاو هات تا تانا حەوشاکە ئیتر وەڵی چی بکەنەوە زیاتر. ئاو هاتوتۆ ناو ماڵتەنە؟ ڕاوەتانێ هەر وەڵا لە کەمە زیاتر تر بوو ئەرێت تا ناو لای دەرقاپی هۆڵەکە تێت مەجاری پڕێت ئاوە ئەوە حاڵمانە. بۆ وایە ئەم گەڕەکەوێ بووە ئاوی لێ وەستێەوە؟ هیچ خزمەت گوزاریەکی بۆ نییە هیچ. تا ئیستاکە لە 2023ەوە لە 2003ەوە تاکوم ئیستاکە ئەوە 22 ساڵە ئەو دخولەی عسرەکەیە گەڕەکی برایەتی ئەو دخولیان کردووە خوان ناگرێت لەگەڵ ئەو دوو سایتەیە ئیتر فەرموو بێەوە ناوە مەسەلە خۆمانەیە ئەڵێ لە دەشتۆ هەڵە هەڵا و لە ژوورۆ یعنامەڵە ئێ لە ژوورە کاکە وێرانە حسرێکە وەڵی نە کۆڵانی تایە نە کۆڵانە سەبەنەی چیترەوەی لە پیاوەتی خۆی چەند هاوسێ خربن ئەم ئەم بەر سەبەکە ئەوە بەر سەبەکات و تەواو بێمە جاری ئاوەکەیشی چیەکە چی ناکەن بۆ کۆڕا کەس من مەسوولی نیە لەسەری. ئاستەنگی ئەوەی بۆتان دروست کردووە بۆ نمونە دەرچن بۆ سەر کار؟ حەز زۆر زۆریش فەرمووی ساکە من هاتم دەچمە دەشت و دیاڵە فەرموو ئەوە حاڵە سەبێ ئەمە تا بەیانی تا مەجاری بزان جەماعەت مەجاری کەی تەلەفۆنیان بۆ بکەین خوان ناگرێت دێن کەی تەلەفۆنیان بۆ بکەین بزان بێت ئایا بەری دەن قوڕێ بکەنە سەرمانە لەبەر مەجاری نییە خۆمان بۆڕی لەسەر حساب خۆمان کردمان لەسەر کۆڵانەکەەوە تا ئەو سەر کۆڵانەکەی تر کردمانە بۆڕیمان دانا بۆ قورآانە 3 میلیۆن دا تەکلیف کرد ئەم هاوسێرە گشتی پارەمان خڕ کردەوە خۆمان کردمانە بۆ ڕێکەشی بیچکە تەحملی ئەو ئاما ئەو ئاوە ناکات. واتە ئاوە ڕووی تیا نییە ئەم گەڕەکە. نیەتی بەس لای دوو سایتەکە بۆیان کردەوە تەواو. ئیتر هیچ مەجالێک و هیچ بۆ نەکرا باسێکە. ساڵانە ئەم دۆخەتان هەیە؟ ساڵانە ئەمە گرفتمانە ئەم گرفتەوە ئەم کێشەمان هەیە لەگەڵ بارانبارین و زستان بێت ئەمەمان هەیە. ئاو ئەچێتە ناو ماڵەکان وەگە زیاد کا بارانەکە؟ بەڵێ کۆمەڵێ ماڵتر هەیە لە ژوورەوە ئەرە واللە ئاوە چێتە ماڵیان خاوەسەن ئەم خانە حکومەکانە نزمە دەرقاپیان بەرزەوە کردووە بارانباری ڕێکە ڕاتە ناو حەشیان و ئەر وەڵا ئەوەی هەیە.